پارێزگاکانی دیکە نرخی سوتەمەنی واضحە و دیاری کراوە بۆ هەرێمی کوردستانیش لە مەودوا ئەو بڕیارانی وەزارەتی نەوت دەری دەکا دەیگرێتەوە هەرێمی کوردستان دەگرێتەوە بانزیتی 450 دیناری دێتە هەرێمی کوردستانیش یان ئیلا ئەمە دەسەڵاتی حکومەتی هەرێمە لەڕاستیدا من نازانم کێ بەرپرسە لە دابەشکردنی بنزین و ئەوانەیە ئایا حکومەتی هەرێمی کوردستان یان بەغدا کێ بەرپرسە لە دابەشکردنی دەبێت کێ بەرپرس بێ ئێستا لە عێراق کێ بەرپرسە لە دابەشکردنی سوتەمەنی و لە تەمویلی سوتەمەنی حکومەتی عێراق و وەزارەتی نەوت نیە ئوستاز باسم تاوکو ئەم ساتە ئەوەی کە بەرپرسە لە دابەشکردن حکومەتی هەرێمی کوردستانە بۆیە لە ئەنجامدا منوتم ئەمە بەشێکە لە وردەکارەکان ئەگەر قەیرانێک هەیە لە پاشماوەی نەوت مەبەستمان لە بەنزین و ئانەیە دەبێت ئەمە حکومەتی هەرێمی کوردستان تەرحی کا بێخاتەر و بەرامبەر بە حکومەتی بەغدا دانوستان بکرێ ئەگەر قەیرانێک هەیە لەم بوارەدا لەم کەرتەدا حکومەتی هەرێمی کوردستان ئەمە پێشکەش کا حکومەتی عێراق و کاتە دەتوانێت هاوکاری پێشکەش کات